بەفربارینی ئەمجارە زۆربەی ناوچەکانی هەرێمی کوردستان و عراقیشی گرتەوە، بەڵام ئەمە وای نەکردووە ئێرە بە چۆڵەی ببیندرێت. بەفری باری و لێرەی چیای کۆڕاک بەراورد بە زۆر شوێنی دیکە زیاترە. هەرەمە شۆکاری هاتنی ئەو ژمارە زۆرەی گەشتیارانە و زۆر بەشیان لە شارەکانی خوارو و ناوەڕاستی عراقەوە هاتوون. كان احنا اول مره اجينا فمشت المكان هواي عجبني بصراحه. ان شاء الله هاي مو اول مره، حكررها انا وصديقتي ان شاء الله، وان شاء الله نكررها بصراحه. بدا ما واحد يسافر لروسيا يجي هنا بجبل كورك، شيء حلو يعني واحد يستمتع به. گەشتیاری زستانە لێرە بوژانەوەی خێرای بەخۆی و بینیوە و ئاماری هاتنی گەشتیار بوو لە هەڵکشانە و ئەمەش بەرپرسانی کەرتی گەشتیاری دڵخۆش کردووە. ئەم گەشتیارانەی کە پێشتر دەهاتون تەنها بۆ چای کۆڕەک بوو، ئەمساڵ نەوە ساوە بە چای کۆڕەک، بەڵکو چای حەسەنباگ و هەروەها حاجی عومەران گەشتیار دەیانەوێت تەوەسوع بکەن لە بۆ هەموو ئەو ناوسانەی کە بەفریاتی تایدا دەمێنێتەوە بچن لە بۆ ئەو شوێنانە. ئێمە هەماهەنگی باشمان کردی لە کۆمپانیا گەشت و گوزاریەکان بە ئەوەی ئەمساڵ ڕۆژانە سەروی چل کۆسەر پەنجا کۆسەر دەستێ بۆ حاجی عومەران بۆ حەسەنباگ دەمانەوێت ڕێژەکە زیاتر بەرەوبەرز بنەوە بێت. لە دەستپێکی وەرزی بەفربارین تا ئێستا 250,000 گەشتیار هاتوونەتە دەبەری سۆران. لە ساڵی ڕابردوو تا ئەو کاتە 200,000 گەشتیار بووە. ئەو دەڤەرە کە لە سەدانەوەدی گەشتیاری زستانە لە سنووری هەولێری پایتەخت پێک دێنێت، تا کۆتایی وەرزی زستانیش پێشبینی هاتنی 400,000 گەشتیار بۆ ئەو ناوچەیە دەکرێت. زۆرترین هەواڵەکانی ڕۆژانی ڕابردوومان تایبەتبوون بە بەفربارین و دروستبوونی ئاستەنگ لە ڕێگا گشتەکان و سەختبوونی ژیانی خەڵک. بەڵام لێرە ڕێک پێچەوانەکەیەتی بەفربارین بۆتەوەی پەیدابوونی سەرچاوەی داهات و بوژانەوەی کردی گەشت و گوزاری زستانە. تەیفور محەممەد کوردستان 24 چیای کۆڕەک ڕواندس.